حکومتی هرمی کردستان ولاتی سوئد زاده ده. حکومتی هرمی کردستان کارو چالاکیەکانی نوێنەرایەتەکەی لە ولاتی سوئد هەڵبەسات. فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هرمی کردستان دەڵێ با توندی سەرکۆنێ و بێڕێزیەکەین کە بۆ دووەم جارە بەرامبەر با قورانی پیرۆز لە ستۆکۆڵمی سوئد دەکرێت. فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەی هرمی کردستان لە ڕاگەیەنرێکدا هاوکات پەلامەردانی باڵوێزخانی سوئد لە بەغداد سەرکۆنە دەکات و دەڵێ ئەمەشیان دژی عورف و یاسانی دەوڵەتەکان و ڕێکەوتنامی ساڵی 1961 ڤیێنایە. بەڵێ دوای ڕێکارەکانی حکومەتی فیدرال و وەزارەتی دەرەوەی عێراق، فەرمانگەی پەیوەندیەکانی دەرەوەش هەڵبەسەرنی کار و چالاکیەکانی نوێنەرایەتیەکەی حکومەتی هەرێم لە ستۆکۆڵم ڕاگەیەنێ. ئەمە لە کاتێکایە کەسێک بە ناوی سەلوان مۆمیکا بۆ دووەم جارە لە وڵاتی سوئد مۆڵەتی سوتاندنی قورئان وەردەگرێت و قورئانی پیرۆز دەسوتێنێ. ئەمەش شەقامی موسڵمانانی نیگەران کرد و خۆپیشاندان و گرژی دژ بە بێڕێزیەکانی قورئانی پیرۆز بەڕێوە چێت.